دەبانە حەز و بەدکار بڕۆن بەرەو گۆڕستان ناگەن بە جوانی یارم گوڵینە و باغ و بێستان یارم گوڵی سواروەرزە هاوین هەتا کۆزستان لە دیتنی ئەو جوانیا خەڵک عەقڵیان ڕاوەستان ڕێکۆردی جوانی شکان لەوانەی کۆن و ئێستان گەر بێت و خۆی کاندیدکە بە شاجوانی کوردستان خەڵک دەنگی پێدەدەن بە هەردە پەنجەی دەستان دەبێتە سەرمانشێتی هەموو هەواڵ و پۆستان کۆمێنتی بۆ دەنووسن بە تێگڕای خزم دۆسن دەڵێن هەزاران ڕەحمەت لە هۆز و هەست و نستان دوعای خێری بۆ دەکەن مەلا و خوددا پەرستان جوانی مەسەندە دەکەن باسی دەکەن لە ڕستان سەیری وێنەکەی دەکەن بەیانی دوای لە خەوەستان دەبێتە شفای زامی هەموو نەخۆش و خەسان بە یادی دەخۆنەوە سەرخۆش و مەستی مەستان ژنی بەندەرگا و شۆستان واز لەمانگرتن دێنن ئەوانەی کە مامۆستان هەر لەگەڵ ناوهێنانی تەزوو دێنێ بەزەستان ئێمەش وەک هونەروەران حەقە بیکەین هەڵوەستان جوانی ئەو